بسم اللە الرحمن الرحیم والصلاة والسلام علی رسول اللە وعلی آله واصحابه اجمعین. ئەچینە خزمەتی پێغەمبەری خوا علیە الصلاة والسلام. صحابەیەکە فەرمێی پێغەمبەری خوا علیە الصلاة والسلام فێری دوعایەکم بکە، واتە دوعایەکم فێر بکە بڵێمەوە بەردەوام ئەم دوعایە بکەم. یا رسول اللە علمنی دعاء، واتە پێغەمبەری خوا دوعایەکم فێر بکە لە ڕۆژانەی خۆما پێویستم پێی بێ ئەم دوعایە بڵێمەوە. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرمووی، اللهم انی اعوذ بک من شر سمعی ومن شر بصری ومن شر لسانی ومن شر قلبی ومن شر منی. واتە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بەم صحابە نازدارەی فەرموو، داوا بکە لە خوای پەروەردگار پەنا بگرە لە شەڕی گوێگرتنت، واتە گوێت و بینینت و زبانت و دڵت و شەڕی خۆت. چونکە ئینسان لەوەیە بەعزەجار بێتە چاوی خۆیەوە، بێتە نەفەسی خۆیەوە، یان بە گوێی شتی خراپ ئەبیسێ، بە چاوی شتی خراپ ئەبینێ، یان بە دڵی شتی خەتەری خراپ ئەکا، یان هەنگاوێک دەنا بۆ شوێنێکی خراپ، ئەمانە پێویستە کە ڕۆژانە داوا بکەین لە خوای پەروەردگار ئەندامەکانمان سەلامەت کا لە خراپە، خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا.